نوی حکومت هەرێمی کوردستان و کە گفتوگۆ کان بە کوێ گەیشتوون میوانێکم لەگەڵ دەبێت هێمن هەورامی ئەندامی شاندی دانوستانکاری پارتی دیموکراتی کوردستان بە شێوەیەکی ڕاستەوخۆ لە استودیۆ لەگەڵم دەبێت کاک هێمن بەخێر بێت زۆر سوپاس سەرتا بالەوە دەست پێ بکەین پێکهێنانی کابینەی نوێ بە کوێ گەیشتووە کۆبنەوەکان بە چی گەیشتوون زۆر سوپاس بۆ دەرفەتە ئێمە پێمان وایە کە گفتوگۆکان بەردەوامن و هەوڵەکانیش بەردەوامن چونکە پێکهێنانی کابینەی نوێ ئەمە بەرەنجامی هەڵبژاردنە بەرەنجامی پرۆسەیەکی سیاسیە بەرەنجام و ئیستیحقاق واتە بەرکەوتەیەکی سیاسی یاسایی دیموکراسیانەی خەڵکی کوردستانە و ئەبێ ئەم کابینەیە پێک بهێنرێ زۆر بەداخەوە یڵین ئەم کابینەیە دوا کەوتو لە دروستکردنی چونکە ئەو وایە هەڵبژاردنی پەرلەمانی کوردستان لە 6/11 ساڵی 2017 بکرایە بەڵام بەداخەوە لەبەرەوەی کاتێک جەنابی سەرۆک و سەرۆکی هەرێم داوای کرد هەڵبژاردنی سەرۆکایەتی و پەرلەمان پێکەوە بکرێ لایەنە سیاسیەکان نەهاتنە پێش کۆمیسیۆن نەیتوانی ئەنجامی با ئەو بوو پەرلەمانی کوردستان خولی چوارەم بۆ دوو خول خۆی درێژ کردەوە هەڵبژاردنەکان کەوتە سینەواتە خۆی بۆ خۆی ئەب وایە هەڵبژاردنی پەرلەمانی کوردستان لە جیاتی سینۆی 2018 لە 6/11 2017 بکرای بۆ ئێمە کاتی زۆرمان بەدەستەوە نەماوە هەوڵەکان بەردەوامن چونکە ئەم بابەتە پەیوەندی بە لایەنێک و دوولایانەوە نییە ئەم بابەتە بڕیاری گەلی کوردستان بووە لە پرۆسەیەکی دیموکراسیانە کە یەکێتی ئەوروپا پێشوازی لێ کردووە نەتەوە یەکگرتوەکان پێشوازی لێ کردووە زۆربەی قونسولیات و سەفارەت و چاودێری نێودەوڵەتی سەرپرشتیاری کردوون بەشدار بوون لە چاودێریکردنا پێشوازیان لە بەرەنجامەکانی کردووە بۆی ئەم ئیستیحقاقە ئیستیحقاقی گەلی کوردستانە و پارتی دیموکراتی کوردستان وەکو هێزی براوەی یەکەم کە 45 کورسی هەیە مەسئولیەتێکی گەورەی لەسەر شانەکە ئەم کابینەیە پێک بهێنێ بۆی پارتی دیموکراتی کوردستان بەرپرسیارانە واقعبینانە مامەڵەی لەگەڵ لایەنە براوەکانی دووەم و سێم و پێکاتەکان کردووە و ئێمە بەردەوامە بیشەمی لەسەری ئێمە تا ئێستا دوو خولی گفتوگۆمان لەگەڵ یەکێتی و گۆڕان ئەنجام داوە لە خولی یەکەمیان زیاتر لە خولی یەکەمی گفتوگۆکانە بۆ زانینی هەڵوێستی هەردوو لا بووە لە خولی دووەمی گفتوگۆکانیشا چوینەتە ناو زۆرێک لە وردەکاریەکانی ڕوانگەی پارتی بۆ پێکهێنانی حکوومەت وە گوێگرتن لە ڕوانگەی ئەو دوولایەنە بەڕێزەش بۆ پێکهێنانی حکوومەت و هەر هەفتەی ڕابردوش لەسەر ئەمری شاندی دانوستانکە من بۆ خۆم پەیوەندیم بە کارگێڕی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کرد و ئامادەیی شاندی گفتوگۆی پارتیمان دەربڕی کە لەم هەفتەیە لەگەڵیان کۆ ببینەوە بەڵام بەداخەوە پێیان وتین کە لەبەرەوەی بەشێکی زۆری هەواڵانی شاندی دانوستانکاری یەکێتی ئێستا لە دەرەوەی وڵاتن بۆیە گفتوگۆکان دەتوانرا لە مەکتەب بکرێت ئێمە ئومێدێکی زۆرمان هەیە لە هەفتەی یەکەمی ساڵی نوێ ئینشاڵە دەست بە گفتوگۆکان گفتوگۆی جددی بکەینەوە باش تێڕوانینی پارتی بۆ پێکهێنانی کابینەی نوێ چییە ئێمە پێمان وایە کە تێڕوانینی پارتی هەمان ئەو بەرنامەیە کە لیستی 183 پارتی دیموکراتی کوردستان ڕایگەیاند لە کاتی هەڵمەتی بانگەشەی هەڵبژاردنەکانە بەوەی کە ئەبێت ئێمە کوردستان بەرەو بەهێزکردنی دامەزراوەکانی ببین دەستوورێکی هاوچەرخ بۆ کوردستان بنووسینەوە بەرنامەی چاکسازیەکی ڕێشەیی و بنەڕەتی کە پێشتر لە کابینەی 80 نێردرایە پەرلەمان بەداخەوە لە پەرلەمانە لەبەر موزایەدات و فەیسبوک و لەبەر زغوتاتی سیاسی ناو بەشێک لە حیزبەکان نەتواندرا ئەو بەرنامە چاکسازیی کە نێردرا تێپەڕێنرێ بۆی پارتی دیموکراتی کوردستان سوورە لەسەر ئەوەی چاکسازیەکی بنەڕەتی و ڕیشەیی بەپێی ئەو پێوەرە زانستیانی کە گرنگن بۆ بەهێزکردنی دامەزراوەکانی هەرێمی کوردستان بۆ باشترکردنی بژێوی خەڵکی کوردستان بۆ فرەسەرچاوەکردنی داهاتەکانی هەرێمی کوردستان بۆ ڕێخستنەوەی داهاتەکانی ناوخۆ بۆ باشترکردنی بژێوی خەڵکی کوردستان ئەمانە لە ئەولەویەتی تێڕوانینی پارتیە بن بۆ کابینەی نوێ چونکە وەکو باسم کرد ئەمە بۆ ئێمە گرنگە بێ جگە لەوەش کە ئەڵین گرنگە کابینەی نوێ لە کاتی خۆیا و لە کاتی ئەوەندەی کاتی پێویستە پێی بدرێ بەڵام کاتێکی کراوەی هەتاهەتایی نییە و لێرەشەوە زۆر بە ڕوون و ئاشکرایی ئەڵین ئێمە وەکو پارتی وەکو لایەنی براوەی یەکەم کە بەرپرسیارەتی گەورەتری مێژوویی سیاسی یاساییمان لەسەر شانە نامانەوێت و ڕێگە نادەین کاتی پێکهێنانی کابینەی نوێ بە هەمان ئەو شێوە بێت کە کاتی دوای هەڵبژاردنی 21 نوێی 2013 کە هەڵبژاردن کرا بەڵام بۆ پێکهێنانی کابینەی 8 لە چواری 6ی 2014 بووە تا نزیکەی 8 مانگی خەیاندووە پارتی بە هیچ شێوەیەک لەگەڵ ئەمە نییە بەم شێوازە مماتەڵە بە پرۆسی پێکهێنانی حکوومەت بکا چونکە خەڵکی کوردستان ئێمە ئەوەندەی کاتی پێویستی پێویست بێ لەگەڵ شەریکە ئەساسیەکانمان یەکێتی نیشتمانی هێزێکی گرنگ و شەریکێکی ئەساسی پارتی دیموکراتی کوردستانە براوەی دووەمی هەڵبژاردنەکانی کوردستانە بزوتنەوەی گۆڕان هێزێکی ئەساسی کوردستانە و براوەی سێمن ئەوەندەی کاتی پێویست بێ بۆ ئەوەی بتوانین پێکەوە بنەماکانی کابینەیەکی سەرکەوتو کابینەیە کە بەرپرسیارەتیەکی هاوبەشمانە بێ چونکە دروستکردنی کابینە بە تەنها بەوە ناکرێت کە تۆ بەشێک بی لە بەرنمەیەکی و بەڵام لە مەسولیت تەحملکردنی بەشێک نەبی لە تەحملکردنی مەسولیەتی سەشانی کابینەکەی بەڵام لە هەمووشی گرنگتر بۆیە پارتی دیموکراتی کوردستان ئەوێت کاتی پێویستی پێ با بەڵام نەک کاتێکی کراوە نەک ئەوەی بە ئینگلیزی پێڵێن کارت بلانشێ یانی وەرەقەیەکی سپی ئیمزا نەکراوە بێت ئێمە ئەمانەوێت لە ڕێی دروستکردنی بنەمایەکی گرنگ
بۆ کابینەیەکی بەهێز کە بتوانێت دروشمی بنیادنانی کورسانێکی بەهێز بێنێتەدی پێویستمان بە بەهێزکردنەوەی متمانەی هاوڵاتیانە بە دامەزراوەکانی هەرێم پێویستمان بە دروستکردنەوەی متمانەی بەهێزی هاوڵاتیانە بە حیزبە سیاسیەکان و دروستکردنەوەی متمانە بە ئایندەی خۆیان چونکە بەداخەوە لە 5 ساڵی ڕابردووە هاتنی شەڕی داعشدا بەزینی نرخی نەوت بڕینی بودجە لەلایەن مالیکی حکومەتی عێراق و هاتنی ئەو هەموو ئاوارە و پەنابەرانە و ئەو غەوغا سیاسیش کە لەناوخۆی کوردستانە ئاوبەشکاندنی توافق جۆرێک لە متمانەی لەناو خەڵکی کوردستانە کەم کردووە. کاکێ من، ڕای پارتی لەسەر ڕێککەوتنی پێشوەختە چییە؟ ئێمە هەرگیز وەکو پارتی لەگەڵ ئەوانین کە ڕێککەوتنی دوو حیزب ببێتە پێشمەرج بۆ ئەوی کابینەی نوێمی پێ بهێندرێت چونکە مەسەلەی تەشکیلکردنی حکوومەت پەیوەندی بە ڕێککەوتنی دوو حیزبی سیاسی یان سێ حیزبی سیاسی نییە. پێکهێنانی کابینە ئەمە ئیستحقاقێکی سیاسیە لە چوارچێوەی بەشداری هاوڵاتیان لە هەڵبژاردنی پەرلەمانی کوردستان کە بەشداری سیاسی خۆیانیان کردووە دەنگیان بە حیزبە سیاسیەکان ناوە پێکهێنانی کابینە بەرەنجامی ئەم بەشدارە سیاسیە بێ پێک بهێندرێت. ئەمە ئیستحقاقێکی قانونیە چونکە خەڵکی کوردستان کە هەڵبژاردنی کردووە ئێستا چاوەڕێی ئەوە کات نەتیجەی دەنگدانەکەی خۆی لە چوارچێوەی حکوومەتێکە بێنێتەوە بۆی ئەو لایەنانەی کە دروشمیان بەرزکردەوە خزمەتی خەڵکەکەن لە چوارچێوەی ئەم کابینە ئەمە بێتە دی و جگە لەوەش ئەمە ئیستحقاقێکی دیموکراسیە بۆیە ڕێککەوتنی نێوان دوو حیزب نابێتە ڕێگر لە بەردەم پێکهێنانی کابینە و نابێتە پێشمەرج بەڵام پارتی لەگەڵ ئەوەیە بە هەمان شێوە ڕێککەوتنی ئێمە لەسەر بەرنامەی حکوومەت لەسەر ئەو پۆستانەی کە لایەنە سیاسی براوەکان ئەیانەوێت لە حکوومەت هایان بێ لەسەر داڕشتنی بەرنامەیەکی تۆکمە بۆ ئەم کابینەی کە مەسئولیتێکی مشتەرەکی ناو ئەنجومەنی وەزیران و ناو فراکسیۆنەکانی پەرلەمانی شەبێ ئەمە بێتە بناغەیەک بۆ ڕێککەوتن لەسەر کۆمەڵێک لە بابەتەکانی چونکە مەلێتان ناشارینەوە لەسەر کۆمەڵێک مەلەفی جیاوازە ڕەنگە ڕای جیاوازمان لەگەر لایەنەکانی ترا هەبوو بێ بەڵام ناکرێت پێکهێنانی حکوومەت بکرێتە ئەسیری ئەوەی دوو لایەنێکی یالایەنەکە بێ. ئەڵین لایەنسی چکە بەڕاستی من حەزەکەم زۆر ڕوون و ئاشکرا بیڵم ئێمە پێشتر وەکو پارتی دیموکراتی کوردستان هەمیشە سنگمان فراوان بۆ دڵمان فراوان بۆ کراوە بووە بۆ ڕێککەوتنی استراتیجی بۆ ڕێککەوتنەکانی تر بەڵام هەمیشە بەداخەوە ئێمە ڕێککەوتنەکانمان کردو بەڵام تەرەفی مقابل ڕێککەوتنەکانی جێبەجێ نەکردو وەکو خۆی ئەگەر ئێستا بینە سەر ئەوەی کێ ڕێککەوتنی استراتیجی پێشێل کرد ئەگەر بینە سەر ئەوەی لە مەسەلەی هەڵبژاردنی سەرۆککۆمار لە بەغدا کێ ڕێککەوتنەکانی پێشێل کرد خۆ وازحە چی ئەبێ لە بابەتی کەرکووک وازح بووە کێ پێش لە پشتی ئێمەوە ڕێککەوتنی کردو دۆخی کەرکووک بۆ دۆخۆ گەشتکە ئێستا هەیە بۆی ئێمە لەگەڵ ئەوین بە نەفەسێکی مەسئولانە چونکە گەلی کوردستان بێزار بووە لەم غەوغا سیاسەی ئەو مماتڵی کە حیزبەکانێکن بەداخەوە ئێستا ئەم جۆرە پێشمەرجی لەوەی کە ئەبێ ڕێککەوتن لە نێوان دوولایەنە هەبێ بەداخەوە ئێمە وای خوێنینەوە کە ئەمە جۆرێک بێ لەو هەوڵانەی کە ئەیان ویست هەڵبژاردن لە کاتی خۆیان نەکرێ بەشێک بێ لەو هەوڵانەی کە ئەیان ویست هەڵبژاردن تەجیل بکرێ یان نەتیجەی هەڵبژاردنەکان لە ڕێی بەشێک لە ئیستیفافاتی ناو کۆمیسیۆنەوەی کێشەی بۆ دروست بکرێ ئێمە هیوادارین لەگەڵ ئەوەشا زۆر بەرپرسیارانە پارتی دیموکراتی کوردستان کاتی پێویستی پێیە چونکە ئەگەر ئێمە بمانویستایە تاکڕەوانە بچینایەتە پێش ئێمە شەشی یانزە کە سوێندی یاساییمان لە پەرلەمانی کوردستان خوار پارتی ئەیتوانی بەشی ئەوەندە زۆرینە دابین کاکە هەمان ڕۆژ دەستەی سەرۆکایەتی پەرلەمان هەڵبژێرێ. باش کاکێ من، یەکێتی نیشتیمانی کوردستان داوای شەراکەتی ڕاستەقینە دەکات. ئایا پێشتر یەکێتی نیشتیمانی کوردستان شەریکی ڕاستەقینە نەبووە یاخود ئەم شەراکەتە ڕاستەقینە لە بەرامبەر 50-50ە؟ ئێمە ئەبێ واقع بین بلێرە مەبەستمان چییە لە شەراکەت؟ ئایا ئەگەر مەبەستمان لە شەراکەت شەراکەت بێ لە وەرگرتنی بڕیاری سیاسی معلوم بۆ بڕیاری سیاسی و ئابووری ئەگەر ئێستا دێمە سەرەوە ئەگەر مەبەست لە شەراکەت لە بڕیاری سیاسیە بێ معلوم بۆ کە یەکێتی نیشتیمانی کوردستان بەپێی ئیستحقاقی انتخابی و تاریخی و مەوقعی جوگرافی خۆیان بەشدار بوون لە داڕشتنی بڕیاری ڕیفراندۆم بەشدار بوون لە کۆمیتەی باڵای ڕیفراندۆم لە بڕیاری ناردنی پێشمەرگە بۆ کۆبانێ هەم لە چوارچێوەی پەرلەمانی کوردستان هەم لە چوارچێوەی وەزارەت و پێکاتەکانی ئەو هێزی پێشمەرگە کە چۆتە کۆبانێ بەشدار بوونتیایە لە مفاوزاتی ئێمە و بەغدا بەشدار بوونتیایە لە سەردانی شاندەکانی ئێمە بۆ کۆشکی سپی بە سەرۆکایەتی سەرۆک مەسعود بارزانی بەشدار بوونتیایە ئەگەر بێتە سەر بڕیاری ئەوەی کە تایبەتە بە نەوتوغاز خۆ لەناو ئەنجومەنی باڵای هەرێمی نەوتوغاز معلوم بووە کە یەکێتی نیشتیمانی کوردستان چ پۆستێکی هەبووە معلوم بووە ئەوان لەکوێ ئەم بڕیارە سیاسی و بڕیارە ئابوریانەی هەرێمی کوردستانە بەڵام ئەگەر بە سەراحە دەیڵێن مەبەستیان لە شەراکەتی ڕاستەقینە گەڕانەوە بێ بۆ 50-50 باشە هەڵبژاردن بۆ بکەین ئەتی چۆن ڕێز لە ئیران 50-50 کردووە ئەوەندەی تێبینیمان کرد لە کۆبوونەوەکان بە وشە بڵین وەڵا ئێمە داوای 50-50 و خاڵی یەکسان لەگەڵ پارتیەکەین بەم شێوەنە بۆ چونکە ئێمە وەکو باسم کرد ئێمە تا ئێستا دوو خولی گفتوگۆمان لەگەڵ یەکێتی کردووە خولی یەکەم گفتوگۆی سەرەتایی بوون خولی دووەم چووینە ناو هەندێک لە وردەکاریەکان بەڵام پێویستمان بە یەک دوو خولی تری گفتوگۆکانی بووی بزانین چکە داوامان لە یەکێتی نیشتیمانی کوردستان کردو تعریفی ئەومان بۆ بکەن کە ئەیانەوێ لەگەڵ ئێمە چۆن کابینەی نوێم پێک بهێنن. کاکێ من، پارتی ئایا
رای پارتی و با 50 به 50 لگالی چی تی رای دکویت یا خود نه چون که اگر 50 به 50 بیت حلب جادن با چی بکرد چی زیاوازی چی 38 کرسی لگال 35 کرسی نه اما به هیچ شوی لگال 50 به 50 نین و چون که اما او اکلاب و تو اما اکلاب و تو اما بلام لگال اوشا که الان اما لگال 50 به 50 نین اما پیگه یکیتی من لبرچاو و هرگیز به معامله 21 کرسی معامله گل یکیتی نکن بلام نبی یکیتیش او توقعی لیمه هبه که ایمه بکمتر لچلو پینس کرسی که خو من راضی بین و نبکر قربانی بم پیگه پارتی دیمکراتی کرسان بدره ایمه لگل اوین لورگرتنی بریار بلام لورگرتنی مسئولیتیش چون که بستنها ورگرتنی بریار او گرنگنیه که تو شریک بیتیه ادیل تحملی مسئولیتی نتیجه او بریارانه که اکره بوی هیوادارین که باز لشراکت اکره بستنه لورگرتنی بریار و امتیازاتانه به شراکت لتحمل کردنی مسئولیت اشابه وکو قناقه کانی پیشتو لمفصل اساسی کانی برگری کردن لکردستان و پارستنی قواره کردستان تحملی پاراستنی کوردستان به تنها بو پارتی دیموکراتی کوردستان چون شرفی گورو بو بلام خلکی تر نه تخویل تحملی مسئولیت بزیتا بس لو دکرت اون دی پارتی لگل گوران نزیکه اون دلی چتی نزیک نی لا گفتگو کان دا من راستا نه اما لگل او جوره لو وصف کردن نین کلی گوران نزیک بینو لیکتی نزیک نبین اما تا است دوخلی گفتگو من لگل هر دو لاین کردو بلام اوی تیبینی من کر لکوبنوی اما لگل گورانا گوران آماده تر بون یعنی برچاویان روشن تر بو که ایانه وید لناو اگر بین ناو حکومت یرمی کورسان چه پوستی که ایانه وید برنامه حکومت چی به و خوشبختانه تو این بلیم لبرنامه پیش نیار کراوی پارتی دیموکراتی کورسان و روانگی پارتی با پیکتنی برنامه حکومت لگل او پیش نیارانه گران و که خالی سرکی با برنامه حکومتی بو خالی هاو بشکی زور منه بو علی را چون که بدا بصراحه دیلم ایمه لم رو اتوان بلیم کوبنو که ایمه لگل گران باشتر بود چون گران با روشنتر حتی پیش اول سروی که چون ایوید بشدار به لکابینه اینو ایمه بلام لگل وشا کوبنو کن من لگل ایکیتی نشتمانی کوبنوی راشکاو بون پارتی ایکیتی هزی براوی یکم و دومن هزی مسئولیتی گورتر من لسرشانه و ایمه امید من هی براستی و خوازیاری اوشین و اونده کاتیشی پیز بنا کاتی کراو آماده این لگل ایکیتی نشتمانی چون که ایمه و ایکیتی بمانه اونه معنوه پیکه و محکومین باوی که کردستان بپارزین زیادتر پیشیخین و سود ور بگیره لو از منانه رابردو بوی بتوان آینده که باشترم سود دکین لم دو گره گفتو گوکان تان هم لگه بزوتنوی گوران هم لگه لیچتی نشتیمانی کردستان اصو یک هی که نزیکترین که ده بگن برای کوتنه یا خود بو پیکنانی حکومت هرمی کردستان بجدار بن ام سیلانه به یکوا ام حکومت بستن علم سیلانه پیگنایت پارتی دموکراتی کردستان خوازیاری اوه بستن دو دانه که از لانیس براوی دو موسیر ایم خوازیاری اوه پارتی دموکراتی کردستان بزوتنوی گوران یکیتی نشتیمانی کردستان پیکاتی ترکمان پیکاتی مسیحی حزبی سوشیالست اما انا شام بین بر او مسئولیت گورهی که استا ام کابینو لأستویا عبی بویا ایم امید من هیا بلام اصلا یکی سحریش من پینی بلین ولا ایم لما ویکی زمانی کرتا اتوانین هموش تک چاره سر کین یان او دو خط به تعاطی چک کین و که هبوان بلام اونده اتوانی مطمئن ام بلینه بگلی کردستان بین چون پارتیان کرده هیزی براوی یکم پارتی دیموکراتی کردستان به همو هیزو توانه یکی یاسایی و سیاسی و دیبلوماسی خوی برگری لدنگکانی خلکی کردستانه که و به همو هیزو توانه خوی روبروی او هولانه ابیتا و کبیه بید کس بود درست کردنی کابینه نویم پیک بهینه باش اون دیگه لازاری بر پرسانی کمال اسلامی دا بیستین که حس لبجداری کرنه کن لحکومتی ده هاتو ده بله ایا پارتی به نیاز سردانی کمال بکات بجداری هم پیبکات لحکومتی ده هاتو ایما حزا کم لیر زور رونو آشکرا بیلیم پیوندی سیاسی لگل حزبک یعن گفتگو کردن با پیکنانی حکومت دو بابتی جوازن ایما کمال اسلامی اگر وردی که اینو براستی لحلو است سیاسی کن لمیجوی پیوندی کن همیشه کمال اسلامی قرزاری پارتی دموکراتی کردستان بوا چکه هیچ خلافک لروانگی پارتی برامبر با کمالی اسلامی نبوه ایم رز و حرمتی که زور گوره من با کمالی اسلامی هیه و خوازیاری پیونده که سیاسی زور به هزو اساین لگل کمالی اسلامی ها بلا ما که باسم کرد لمسالی بابتی پیکنانی حکومت پارتی دموکراتی کورسان هیچ رأی که نگتیوی لسر کمالی اسلامی نیا بلا ما که باسم کرد ام کابینه که استاد درو سکری تا استاد بریاره که او با بم شوازه بکا براوی یکم و دوم و سیم بید بلام درگاش من کراوی بو هم بو گفتگو سیاسی به گفتگو پیکنانی حکومت لگر ها لعنی کتر به ویتوش من نه لسر کمال اسلامی هی نه لسر لعنی کتری شه سبارت با پستی سروچی حکومت هرمی کردستان بله جگری چی دبید یعنی دو جگری دبید رای پارتی چی لسر اما هر چنان ما وردکاری گفتگو کنم من نامه براستی لیره چکه اما لگل یکیتیش و لگل گورانیش ور رکوتین که ناو روکی کوبونه و کن لده شندی دانو سرکر بپاریز ری بلام پارتی دیموکراتی کردستان بو هر دو اگر آماده بلام قابلی گفتگوش چی به قزنجی به اسکرنی دامز راوی نو کابینه که و پیکاتنی لینه کم بید پا
پارتی دموکراتی کوردستان حتما وگرته بر بلام هر دو سیناریو که وارده ای سبرد با دسته سروکاتی پارلمان باز دکتر سروچی پارلمان بو چتی دبیت جگریشان بو پارتی دبیت جگریشان بو پکات کان دبیت ایما لبروی پارتی هزی براوی یکما لناو پارلمانی کوردستانه بو حقی پارتی حقی شرعی دموکراسی سیاسیانو استحقاق پارتی که سروکی حکومت ل پارتی دموکراتی کوردستان به و بو اوی ایما دامزراو بهزکان هریمی کوردستان دروست کیناو پوستی سروکاتی هریمیش چالاگه کریتا و کاندیدی پارتی دموکراتی کوردستانیش بو سروکی هریم دزنشان کراوه بو پارتی دموکراتی کوردستان بو اوی ام پی گی بلاینکان تریش با ک شریکن ل سروکاتی کان هریمی کوردستان او بشدارن ل بریار سیاسی کانیا بشدار کی فعلین و شریکی کی فعلین پارتی پشنیاری اوی کردو ک سروکی پارلمان بله بو کتین اجتماعی به بلام ایمه لگل اوائن پوستی سکرتری پارلمان بو یکی گل پیکاتکانی کورسان بی اولانو پیکاتکانی کورسانی شام بپی من خوش بو پیکاتی ترکمان بی ترکمان بی دست خوش سپاس بو همین هورامی اندامی شان لیدانستان کاری پارتی که لگل من بوی